سەڕای ئەو ئۆتۆمبیلانەیە کە لە پشکنین دەرنەچوون. سەرکەوت پیشەی هێنانی ئۆتۆمبیلە. چەند ئۆتۆمبیلێکی لە پشکنین دەرنەچوون. جارێکی دیکە لە ڕێگەی ئامێری سۆنەرەوە پشکنینی ئۆتۆمبیلەکە دەکرێت. سەرجەم نووسراوەکانی لێوەردەگرن و ئۆتۆمبیلەکە ئامادە دەکرێت بۆ چوونە نێو ئامێری سۆنۆرەکەوە. لە ماوەی کەمتر لە دە چرکە پشکنین بۆ ئۆتۆمبیلەکەی کراو لە کورتترین کاتیشدا راپۆرتی پێدەدرێتەوە کە ئۆتۆمبیلەکەی شیاوە بۆ بەکارێنان یان نا. لە دووبەی سینسی هەیە جلەبراتە لە حدود ئەنتەرتیکەیە لە هەردوو شیان دەردەچێت دێتی ئێرانە کات ئێرانی یانی لە سەریتی ئەوە مانداتێ تابلۆ مانداتێ تیدە لە ساڵک پێش ئێستاوا دەرنەچووە هەتەیە سەرڕاوەستاوە جلەبراتە لەسەر قۆپێکی شانسی دەرنەچوێ هەیە لەسەر پشکە لە عیمەشی دەرنەچوێ دوێنە سیارەی تێدا بلەسێک هەندی سەری دەرزی لە عیمی هەبووە دەرنەچووە. ئامێرەکە کوالیتی بەرزە و لە ماوەی کەمتر لە 20 چرکە 5000 وێنەی ئۆتۆمبیلەکە تۆمار دەکات و لە ماوەیەکی کووردا راپۆرتێک دەداتە بەڕێوەبەرایەتی ئاتوچۆ کە ئۆتۆمبیلەکە ئەو مەرجانەی تێدایە یان نا. لە یەکەم ڕۆژی کارکردنی ئامێرەکە 50 ئۆتۆمبیل پشکنینیان بۆ کراوەتەوە، 25یان لە پشکنین دەرچوون و بۆ یەکەم جاریشە ئەم ئامێرە بێتە عێراق و کاری پێ بکرێت. کمپیوترەکە داتابەیسێکی هەموو ئۆتۆمبیلەکانی تێدا. ئەو کمپیوتەرە خۆی دەتوانێت ئۆتۆماتیکی مقارنەیەک لە مابینی وێنەیەکی دەستکاری نەکراوی خۆت بەدەنێکی دەستکاری نەکراوی ئۆتۆمبیلەکە و بەدەنێکی دەستکاری کراو بکاتن و خۆشی راپۆرتمان بداتێکە ئەو ئۆتۆمبیلە ئایا دەستکاری کراوە یاخودنا یاخود ئەو دەستکاریکردنی کە کراوە کاریگەری هەیە لەسەر ئۆتۆمبیلەکە یاخودنا. اینجا لە ژێر ڕۆشنایی ئەو راپۆرتە ئێمە بڕیار دەین کە ئۆتۆمبیل تۆمار بکریاننا. بەپی ڕێنمایەکان ئەو ئۆتۆمبیلانەی لە دەرەوە دەهێنرێ نارێمی کوردستان و لێدەرانیان هەیە نابێت خوار مۆدیلی 2020 بن ئەگەر بڕینەوەی هەبێت یان ژێر ئاو کەوتبن لە پشکنین دەرناچن. ئەو سیارانەی کە بەپی ڕێنمایەکانی وەزارەتی ناوخۆ تەقیبن یان لە شانسی یان لە عیمبی ئەو سیارانە ئێمە لێرە دەرناچن ئەوکانکە هەمووی دەردەچێ بابرێن ئەگەر ڕباکی تەقیبێ یان سەرشانسی لە عیمێکی کەمی هەبێ ئەوانە دەردەچن. ئامێری سۆنەرەکە بۆ یەکەم جارە دێتە عێراق و ئێستا وەک ئەزموونکاری پێدەکرێت. ئەگەر سەرکەوتوو بوو لە سەرجەم بەڕێوەبەرایەتەکانی هاتووچۆ و دەروازە سنووریەکان دادەنرێت و پشکنین بۆ ئۆتۆمبیلەکان دەکرێت. خۆشمەند سەدەق کوردستان 24 هەولێر.